گەشت لە قەرەداغ. مامۆستا گۆران لە سەرەتای شێعرەکەدا بۆ ڕوونکردنەوەڵێت: بە پێچەوانەی گەشت لە هەورامان ئەم هەڵبەستە وەسفی هەست و بینینی تاقە گەشتێکە کە لەگەڵ کۆمەڵێک هاوڕێ پێک هاتووە، وەکو یادگارنامە هەستکرا و بینراوەکانی هەنگاو بە هەنگاوی گەشتی بەوردی ئەوەندەی هەڵبەست ماوە بدات تا تۆمار کراوە. گەشتی ڕاستەقینە لە سلێمانیەوە دەستی پێکرد، بەڵام وەکو لە گەشتنامەکەدا پیشاندراوە لە دەی سەوسێنان تەواو نەبوو. سەردان و بینینی ناو قۆپی قەرەداغ دارستانێکی چڕی بەناوبانگە، هی کوێستانی بەرزی داری زەرد، هی پەیکەری تاریخی دەربەندگەوریشی لەسەر بوو. داخەکەم بۆم ڕێک نەکەوتە و دیمەنە جوانانش بە چەند بەندێک بکەم بە مایە ڕازاندنەوەی گەشتنامە، بە پێچەوانەی ئەوەی کە چەند جارێک داوام لێکرا و خۆیشم بەڕاستی ئارزوم کرد. ئاسمانی شین و ئەستێرەکانی پێئەکەنین بۆ بەری بەیانی، گڵۆپەکانی سەرجادە و کۆڵان زەرد هەڵگەڕابوون کسکز ئەسووتان، دەڕژا لە سەردا کزەبای بەیان ئەیلەرانەوە کولە و پەردەکان، شاری پەنجەرە و دەرگا داخستوو وەک جەک گیاندار و بێگیانتیانوستوو، ئالەم کاتەدا کە خەو زۆر خۆشە هەستە و بەرگی ڕێ خێرا بپۆشە، کۆڵانە و کۆڵان بڕۆ بەرەو خوار بگەرە شوێنی کۆمەڵی ڕێبوار، لەبەر دەرگای بەک چارەوێ وەستا و هەندێک زین پۆشتە هەندێک ناتەواو، سەر و تورەکە بەرەو زەوی شۆڕ بە کرمەکرمی ئالیگ گەرمە کۆڕ، کورکە و نیوحیلەی ئالیگ دواکەوتوو خەو ئەتارێنێ لە هاوسێی نووستوو، دووسێ لادێی و یەک دوو خزمەتکار فیشەکدان لە پشت تفەنگجان بێزار، هاتوو چۆیانە بە گورج و گۆڵی بەڵام پێک نایە ئیش بۆ کڵۆڵی، دوان لە هاوڕێکان هێشتا نەهاتوون ماڵی بەک تازە خەریکی توێشون، ئاخ هاوڕێی تەممەڵ هەڵوای ئاردیجۆ چۆنتان خستینە گەرمای نیوەڕۆ، سوار بووین کەوتینە بناری سەیوان، ڕووی دنیا ڕووناک بەیانی زۆر جوان، شینایی دەشتی تەکیە و بەرەو خوار، پاراو بوو چەشنی ئەگریجەی نازدار، گوڵە بە ڕۆژەی قژزەردی چاوکاڵ ملکەج وەستا بوو سەرگەرمی خەیاڵ، لەسەر قەبرەکان داری ئەرخەوان وەک بووکی تارا سەوزی ئاودامان، ڕوو لە عەرشی پاک ئەلەرایەوە بۆ گیانی مردووە پاڕایەوە، سەیوان کەوتە پشت بەرەو تانجەرۆ بە نەرمەغار و ڕەوتی خۆش بڕۆ، لای قەرەتۆغان سەرم هەڵبڕی ئاڵتوونی زەردی لوتکەکانم دی، ڕێگەی دێهاتی دەمی بەیانی قەلەباڵغە بۆ سلێمانی، پۆل پۆل ژن و پیاو لە دووی کەروبار سڵاوێگەکەن مل ئەنێن بۆ شار، ئەم کۆمەڵانە تایەتی جارجار جوانێکی لاوی کۆڵوانەلار، سەرتاپا خشلی زیوی وا پێوە ئەڕوا و هاڕەی دێ و ئەبریقێتەوە، لە ئاستە سڵێگەکا بۆ لاڕێ بە نیو نیگای مەست تێشت ئەنوارڕێ،
ئەی جوانی لادێ بە سەرنج و سڵ لێ دووروژاندم خەیاڵاتی دڵ ئیتر جڵەوە شلە و سەرە شۆڕ ئاوات خواستنە و خەوبیلینی زۆر ڕۆژ ڕمێک بەرز بوو داپەڕینە چەم ئاو شین مەرەزە سەوز و گوڵبەدەم عەکسی سەوزایی ڕووی پڕ لەرەی ئاو تیا ئەشکایەوە پرشنگی هەتاو ڕەنگ ڕەنگ پەپولە ئەفڕێ زەلاوزەل گا کناچەی پۆڕ گا جریوەی مەل هەوای پڕشنەی چەمی ئەلەرزان پێی ئەهاتە جۆش کوورەی شادی گیان لە ژوورمانەوە پردێکی ڕووخاو سێبەری کرچی ئەکرد بۆ پەنگاو شارە مێرولەی ناو پەنگاوی قوڵ پۆل پۆل ماسی بوو ئەی کرجم و جۆڵ نامانە ملچەم سوار لە شوێن سوار شڵپ و هوڕ کەوتە ناو تەنکاوی بوار وڵاغ ڕووی ئاوی ئەکرد سمکاری ئەپژا بارانی دوڕ و مرواری لە چاخانەکەی کانی سپیکە ژانە سەری چاو ئارەزووی تیکە ڕاگیری کردین سێ چارەک سەعات توێشوونیوە بوو وردە دوایی هات چای عادەتیمان بوو بە 5 و 6 کەمخۆر لە زۆرخۆر زیاتر ئەیویست بەش فرانفرانی حەڵوا و پەنیر بوو زرمە و بناگوێی خورما و هەنجیر بوو بێزۆر دا ئەنیشت کز بە نابوتی تەق گوێزێگەی دا لە لوتکەی لوتی بۆ خواستنەوەی تا ئەکەوتە کار زۆردار لێ فڕانیەکەم پەلامار بەهەش دەردێبوو نان و چا خورا دیسان بۆ ڕێگە ناوی خوابرا وا هەتاو گەرمە ڕووی زەوی داخە ڕێگەی ئێستامان بناری شاخە دیمانت بەخێر یەکەم دار بەڕوو گا بەردی لاڕێی لال و پاڵکەوتوو تاکو ڕزگار بووین لە بناری شاخ کردینی بە ئاو ڕۆژی پرشنگ داغ بەڵام سەرە و ژوور ڕۆیشتین کەم کەم بای فێنک کەوتە شنەی دەماودەم بۆنی درەخت و دەوەنی ناوچێو تازەی کردەوە نیوگیانی سەر لێو قەمچیمان وەشان سەرە و ژوور دیسان شەق ناڵ بۆ ئەیدا لە ڕێی بەردەڵان وڵاغ بە پڕمە و هەناسە بڕچێ بەسەر پلەدا فڕێی ئەدا پێ بڕۆ بەم ڕەنگە پێچاو پێست دەی دەی ئەم جا لەسەر شاخ تێر ئەڵەی ئۆخەی تاوێک لاماندا بۆ پشووی وڵاغ دانیشتین پشتە و دۆڵی قەرەداغ بەردەممان دەشتی سەوزی شارە زوور شاخ گرتوویە لێی دەوران دەوری دوور دەشتی تەختوپان دەریای سەوزایی خاڵخاڵ تیا دیارە شوێنی ئاوایی تاکوتوک دەی دوور دووکەڵی چینچین بەرزەکاتەوە بۆ ئاسمانی شین بووکی تانجەرۆی ناو دۆشەکی سەوز ئەتروچێ چاوی شینی بەوە نەوز جۆگەوردەکان ئەکشێن سەرە و خوار ئەبریقێنەوە وەک توولەی ڕەشمار وەرگەڕاینەوە بۆ دۆڵی ئەو دیو شاخ بوو لەسەر شاخ شیو بوو لەسەر شیو تەپۆلکەی یاڵی دۆڵی نزاری گا شاش بوو گا چڕ دەوەنوداری لە دارمازەڵە بە پێ چووینە خوار کەوتینە سەر ڕێی ناو دەوەنودار ئەمجا تێخوڕە بڕۆ خوار و ژوور لێ وشکی گەرما ژاکاوی ڕێی دوور یەکەم دەی ڕێگات کە قارەمانە هەشت نۆماڵێکی ناو دارستانە هەردوانمان وەستاین لەبەر چەپەرێ پیاوێک دەرنەکەوت جڵەومان بگرێ
یەک دوو بچکۆلە و دووسێ پیرێژن بە کاسەی دۆوە بەرەو پیر هاتن لە داپیرێکی سەرسپی بێدان تێگەیشتین هۆی چۆڵی قارەمان تمەس خەڵکی دێ لەسەر فرمانن خەریکی کێشە و شەن و خەرمانن ماڵاوەیمان کرد لە پیرێژن ڕۆیشتین تا دێ لە چاومان بوون نەختێک بە بێڕێ نامان بۆ چەبمل لامان دایە ژێر درەختێکی زل بەردەممان چەم و تووتڕکوبی بوو دەورەمان وەرد و جاڕ و زەوی بوو لێ ڕاکشا بووین گشت لەبەر سێبەر چاو بەسراوێکی فەرەنجی لەبەر کوتەکوت دەرکەو بە گۆچانەوە لایدایە لامان بۆ حەسانەوە عەلەیکە سەلام کاکەی کوت و کوێر بەم قرچە قرچە ئۆغرتان بەخێر بەری دەستی برد بۆ سەر ناوچاوان بەدەم ئێشەوە سەری ڕاوەشان وتی دوو مانگە گل لە چاومایە ڕێی دوور پێوانم بۆ نوشتەی بایە یا پیر یا یەک گەز ڕیشکەی ڕەوایە بۆ چاو بێت لە ڕێی کوێراییدایە ئێستا بڕیاری کۆمەڵ وەهایە بچینە ولیان تا فێنکدایە سوار بووین بڕیمان دۆڵا و دۆڵی گەرم ڕەشدا گرسا ڕەنگ کارژی دەردا چەرم تو لە ڕێ ئاڵا لە ڕیزە گردێ لەبەر دیامیا بوو دار توی زۆر و دێ ئیتر زەلام و سەگ و ڕاکردن پەلاماردان و جڵە و لێگرتن بردیانینە بن کۆمەڵێک دارتوو لێفە و بەڕێیان بۆ داخستین زوو وەک بەچکەی قولی گوێ ئاگری خۆش دەمکرا چوار پێنج مەسینەی حەوجۆش دووسێ قۆریەی ڕەش پشتێن تەنەکە ئەقڵاو هەڵ ئەچوو ئەدوت کەشەکە چای خەستێک درا بە کەوچی چێو دەرمان نۆش کرا پیاڵەی لێوان لێو ئەپاڕایتەوە مامەت خوا بەس نەرم نەئەبوو خانە خوێی ناکەس هەرتێی ئەکرد بۆت یەک لەسەر یەکتر بە پیاڵەی چڵکن چای خەستی وەک قوڕ کە کۆمەڵ ڕێکەو بەرەو قەرەداغ سێبەر کشابوو بۆ پێدەشتی شاخ ڕۆژی بەرەو کەل بە پرشنی زەرد واڕنیشی ئەدا لەبەر ڕۆژی هەرد نەشئەی سێبەری لاپاڵی زۆر خۆش دەنگ خۆشەکانی هێنایە سەر جۆش سۆزی شەپۆلی ڕۆڕۆی پڕ بەدەنگ ئەی لەرزان دۆڵی قۆڵی سێبەرمەنگ بەبەستە و ئاهەنگ ڕێمان بردە سەر نۆرەمان زۆر کرد بە زەردە و سێبەر تا گەیشتینە بەرباسکە درێژ کشایە زەردی ئاوا ڕێگەی لێژ سێ چوار گەڕەکی خان و کەلاوە شینایی و باخچە چوار دەوری داوە سەرای گەشکاری لە چاڵی وەستاو وەک سەرپۆش بەسەر جوان دێتە بەرچاو چووینە بەردەرگای مەکتەب دابەزین ئەمجا ئەفەندی سەرکورسی و مێزین کۆڕی بەر باخچەی مەکتەب گەرم بوو بەخێر هاتن کەر ئەهات و ئەچوو دەستی سەرچاوان بۆ سەرسنگ بردن مۆرە هەڵدان بوو جێ لە هاوردن کۆڕی دانیشتن تا هات ئەکشا کورسی زێی چوار بوو دەی تێ ئەترشا سەر بوو بناگوێ و دەنگ و باس پرسین کێ مرد لە بەرلین کێ کوژرا لە چین سوێن ئەخۆین بەبار کە هیچ نازانین زیاتر سەردێنێ بۆ زۆرتر پرسین ئیتر هەڵڕێژە درۆی ناچاری تا وێرانە بێ ماڵی لاساری شەو دانیشت بووین گشتمان لە سەربان پیاوێ پەیا بوو خەڵکی دەیدووکان بۆ سەر زەماوەن خۆڵقی ئەکردین
کەوتینە ڕاوێژ بچین یا نەچین. من لەبەرەوەی بێوڵاغ مابووم، لە ئاستی بچین ترشم ئەکرد ڕووم. پاش لێکدانەوەی زۆر و یەک و دوو، کە دیم وڵاخم بۆ جێبەجێ بوو. ئەمجا دەستم کرد بە کۆمەڵهاندان بۆ ڕۆیشتنی سەرشایی دووکان. لەوێوە بوو تا سێوسێنان بردن، بینینی هەردوو پەردەی ژن بەژن. بەیانی سەعات دەوری هەشت کۆمەڵ، ڕێکەوت چەند سوارێک ئەهالیش لەگەڵ. هەموو جلگۆڕی و سەر و ڕیشتاشی و لە ئەست دراب و ڕەخت و ڕەشوەیزی و فەقیانەی سپی و شان و سەڵتەی شین، خۆلەخشاندنی ناو قەڵتاغی زین. ئێستا و تاوێتر حیلەی ئەسپەشێ، غار و ڕمبازی تەختایی لاڕێ. وای خەریک کردم بە خەیاڵەوە، کاتێکم زانی بەقەت پاڵەوە. دووکان دیاریدا لە بناری شاخ، ژووری ئاش و بی خواری شی و باخ. لە خواری دێوە هەندێک کەپری شاش، شای و هەڵپەرچەی تیا دەرئەکەوت باش. کە لە ناو کەپران جڵەویان گرتین، زەردەی لوتکەکان پاش و پێش ئەفرین. دوو تەختی گەورەی کۆنی دۆشەک پۆشت، هەشنۆدەیەکی لێگرتینە کۆشت. لەبەر دەممانە هاوڕێکانی تر، بە چۆکا هاتن وەک یەخی خوشتر. لەبەر کەپرێکا ڕۆشنایی ئاگر، دای بە تاریکی شەوی ناو دێدەڕ. شمشاڵ بەناڵەی لەرە و لەرزەدار، دەماندی کوورەی دڵی هەرزەکار. لە دەوری ئاگر حەڵقەی چۆپی کوڕ، ترپەی پێ ئەهات وەک لێزمەی بەخوڕ. سەر چۆپی چێشی قۆزی چۆپیزان، پاش خەڵسانەوە و نوچی پێدانان. لە ژوور سەریەوە دەست و خەنجەری، چەشنی شەخماخەی ئاسمان ئەلەری. شمشاڵژەن ئەینا بۆ هەجلایەک ڕوو، ئەو لایەک کەلەی زۆرتر گەرمە بوو. هەر چۆک داندان بوو هەڵسانەوە و هەی، سۆزی هاواری ناکا وەی وەی وەی. مەستی بێشەراب هەرزەکاران عیو، خەفەت بابردوو دەردەداران عیو. زاوای بەردەرگەی ئاواتی دڵ عیو، بووکی ڕازاوەی جوانتر لە گوڵ عیو. حەلقەی چۆپی عیو شمشاڵ لێدەر عیو، ئاسمان ئەستێرە دێ دەشت و دەر عیو. کوڕگەل هەمیشە گیان و دڵشاد بن، دەست لە ملانی بووکی مراد بن. نۆرەی خۆتان کرد شیرین هەڵپەڕین، ئاسمانتان لەرزان بە تەوژموتین. نۆرەی ئافرەتە ئەمجا هەڵپەڕێ، ساهێز دەست بەردا جوانی دەست بگرێ. کە هەڵمان هێنا چاو لە خەوی خۆش، گزنگی هەتاو دابووی لە کۆڵۆش. لەشکر ڕووی نابوو بۆ دەشتی لاڕێ، هەر ڕێچکەی سوار بوو ئەملاو ئەولای دێ. تا دەرچوو لە دێ تارای سووری بوو، ڕمبازی سارد بوو تەقە تاک و تووب. بەڵام دیمانەی تارای باشەچێن، بۆ کوورەی دەروون بوو بە باوەشێن. لەشکر وروژا سوار فڕێن فڕێن، کەوتە شوێنی سوار ئاوزەنجی تەقێن. خرچەی دەزڕێشی دەمانچە و تفەنگ، ئەشری خایەوە پڕ بە دۆڵی تەنگ. لە ڕێگوزەری بوو کا بەرامبەر، دوو ڕیز دوو سوار لێ ئەهاتە دەر. ڕەش سواری ئەبرد شێ سوار بە گاڵا، گا بە نەرمەغار گا بە چوارناڵا. لێ ڕاپەڕی لەو بەرکت و پڕ، ئەسپ سوارێکی کلک و ملجوانگر. شێ سوار بۆی دەرچۆ ساچنگ لەسەر شان، چیت کرد باڵدارت لە خۆت خرۆشان. نەختێک ڕۆیشتی نەما جێگەی غار،
چەشنی مێرولەک شاڕێچکەی سوار شنەی بای ناودۆڵ فێنک و ئاستەم ڕێلاپاڵی شاخ لای خوارومان چەم سەرانسەری چەمداری ژاڵەیە ئەو داوێن سەوزی سەرلقئاڵەیە ڕۆژ ڕۆژی شایی کات بەیانیە تەبیعەت مەستی بزەی جوانیە بوچی ژێرتارای ڕەنگەرخەوانی شۆخ و شەنگە وەک گوڵی بەیانی ئێمەش لەشکرین بۆ خوای دڵداری خاتوزین بۆ مەم ئەبەین بە دیاری ساتخوا دەنگ خۆش دەی قەتارەکەت کوڵەنجە ڕێڕێ و هەوری لارەکەت ئاخۆ چی و بیت دیاری جوانی بۆ ژیان ئەوێ یا بۆ قوربانی لە کلکەی کۆڵۆش لەو بەردێوانە بە چەپڵە ڕێزان ئامان لەرزانە لەشکر و بووکی ئەو لا پەیدا بوو دیسان دوو لەشکر پێکا هات و چوو وەک دوو ئەستێرە دوو بوگلێکیاندا دەم نرایە دەم دەست لە مل کرا ئیتر کۆمەڵ بوو بە دوو دەستە گشت ئێمە و دووبووگ نا وەرگەڕا بۆ پشت ئێمە کەوتینە دەستەی سێوسێنان تا گەیشتینە سەر ئاوێکی جوان لەوێ بەو گەرما و قرچەی نیوەڕۆ دانیشە حەڵوا و پشی بووک بخۆ ئەمجا سوار بووین و بۆ ڕاست وەرگەڕاین لە پێدەشتێکا دێ خۆی پیشانداین لەو بەروشکەشی و گەڕەکی گەورە مزگەوتێکە و ماڵ لێی داوە دەورە لە دەشتی ئەمبەر گەڕەکی بچووک تایەتی ماڵی کوێخاو زاوا و بوو شاخی کۆڵۆشی پشتی سێوسێنان کەوتۆتە مەعبێن ئەم دێە و دووکان خەوە خەیاڵە عەردە بەهەشتە هەڵپەرچەی ژنە یا هی فریشتە پەلکە ڕەنجینەی ئێوارەی بەهار لە عەزرەت تارای سوور کەوتۆتە خوار ئێستا سەرگەرمی ئیلتیفاتی بوو جرم و جۆڵیەتی و هەڵ ئەپەڕێ سووب ئامان لەرزانە هاڕەی لەرزانە بەستەی هەڵپەرچەی باڵا بەرزانە گۆرانی بێژ بێ و بچۆ و خۆت بادە چێ ئەوەندەی تۆ دەرونی شادە وەک هەنگ بگەڕێ و گۆرانی بڵێ لادە جارجارێ بۆ بەرپێی گوڵێ گوڵ ئابە ئاهەنگی ئامان لەرزۆکە پێدا بنێ و پێیە بەرزۆکە بەناز لار بگرە سەری بێپوشین با بریقەی بێ کڵاو زەڕچین چین پێچکەی بەشتەسەر لەسەر زوڵفی ڕەش با بجریوێنێ وەگەستێرەی گەشت شانی بۆ شلکە و خۆت هەسێنەوە سوخمەی سەرمەمک بلەرێنەوە با پێچکەی نقێم گوچ گوچ بە تاسە لێو بنێتە سەر کوڵمی هەیاسە ئەی گوڵ وا هەڵسا گۆرانی بێژت هەڵبڕە چاوی شەرمی کل ڕێژت چاوەڕێم چەرخەی نیگای تیشتێپەڕ لە چاوما بکات هەستی ئەشتی تەڕ بەشک و لە ئاستم زەبری دڵنەرمی ئیتر نەبڕێ لێت سەرنج بەگەرمی منیش بەردەرگای حەڵقەی هەڵپەرچێ بگرم بگەڕێم بەرامبەر بەچێ بەرامبەر بە تۆ و دوو چاوی ڕەش ڕەش کە نازەفرۆچن بە کەزنیگای گەشت ڕێبواری مانووی چۆپی و ڕمبازی تاکەی ئاهەنگ و گۆرانی بازی جوانی دێ نووسن زاوا و بووگ نووسن خەولۆکەی خستە ناو گوێچکەی بیستن دەشت و دەر بێدەنگ ناودێ بێدەنگە بێدار هەردوانی وەک تۆی دڵتەنگە لێو لێک نێیتر شایی تەواو بوو هاوڕێت سەفەرین لەگەڵ شەبەق زوو
ڕێگەڕانەوەی شارد لەبەرە چوا دەیجۆشی کەڵکەڵەی سەرە سبەینێک کە ڕۆژ هەڵهات لە ئاسۆ ئەدا لە پرچی خاوەن چاو بێتۆ ئیتر تاماوی ڕابورد سێوسێنان پیشانی تۆ باد هەڵپەڕکێی چاو دوان